جارێکی تر وەزارەتی ناخۆی عێراق بە نووسراوێک قایمقامێت و سەرجەم دەستگا حکومیەکانی پارێزگای کەرکووکی ئاگادار کردۆتەوە کە چیتر نابێت بۆ ڕایکردنی مامەڵەی هاوڵاتیان لە فەرمانگا حکومیەکاندا داوای فۆرمی خۆراک لە هاوڵاتیان بکرێت، بەڵکو بۆ ڕایکردنی کاری هاوڵاتیان تەنها بە ناسنامەی باری کەسێتی یان پاسپۆرت مامەڵەکانیان ڕای بکرێت. بە پێی نووسراوەکە لە ئەگەری داواکردنی فۆرمی خۆراک لە هەر فەرمانگەیەک بە سەرپێچی لە برارەکەی وەزارەتی ناوخۆدا دەنرێت، بەڵام قایمقامێتی کەرکووک ترسی لەو برارە هەیە، چونکە پێی وایە ئەو براری وەزارەتی ناوخۆ ڕێگە خۆشکەرە بۆ نیشتەجیبوونی زیاتر لە 500,000 ئاوارە کە لە شاری کەرکووک بەهۆی شەڕی داعشەوە هاتوونەتە کەرکووکەوە. وەکاردانەوەیەکیش لە بەرامبەر بڕارەکەی وەزارەتی ناوخۆ، قایمقامێتی کەرکووک پەنای بۆ ئەنجومەن و ئیدارەی کەرکووک بردووە و داوای لێ کردوون بە بڕارەکە ڕازی نەبن. ئێمە بە نسبەت کەرکووک لە بارودۆخی ئێستای کە 500,000 ئاوارە لێرەیە کە بەشێکی زۆریان ئەیانەوێت لە کەرکووک نیشتە جێبن و معاملات بکەن، ئەمە کار ئاسانیە بۆ ئەوان، بەڵام بە تاکید ئەمە کاری بۆ سەر ئایندەی کەرکووکە بێ باش نابێ نەرێنیە. ئەمە بڕیاری وەزیر نییە و بڕیاری وەزیر لێرە لەم ڕووەوە نایخوات. تا ئێستا بەشێکی زۆری بڕارەکانی وەزارەتی ناوخۆ لەلایەن ئەنجومەنی پارێزگا و ئیدارەی کەرکووکەوە ڕەتکراونەتەوە، چونکە پێیان وایە بەشێکی زۆری بڕارەکان مەبەستی سیاسی لە پشتەوەیە. هەرچەندە تا ئێستا ئەنجومەنی پارێزگا لەسەر ئەو بڕارەی وەزارەتی ناوخۆ کۆنەبوونەتەوە، بەڵام سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک دەڵێت ئەو بڕیارە ڕەت دەکەنەوە. دایمە چەنددەیان نووسراوی وامان بواتەوە لە وەزارەتی ناوخۆ، ئێمەش دووبارە نووسراومان کردووە بە سەجم ئەو دایرانی پەیوەندیدارن و لەگەڵ وەزارەتی ناوخۆ ڕەبتیانەیە ئەو بڕیارە لە سنوری پارێزگای کەرکووک جێبەجێ ناکردێت، چونکە ئەمە لەگەڵ ئیجراتە سیاسیەکان دژی یەکتری ڕاوەستن. ئەمە بۆ جاری دووهەمە حکوومەتی ناوەند بڕیار دەدات بۆ لابردنی فۆرمی خۆراک لە کاتی بەڕێکردنی مامەڵەی هاوڵاتیان. لە ساڵی 2014 ئەنجومەنی وەزیرانی عێراق لە یەکەم بڕیاریدا هەڵوەشاندنەوەی فۆرمی خۆراکی دەرکرد بێ ئەوەی هیچ جێگرەوەیەکی بۆ دابنێ، بەڵام هەر ئەو کات لەلایەن ئەنجومەنی پارێزگەکانەوە بڕیارەکان ڕەتکرایەوە. ڕۆکان جاڤێنارتی، کەرکووک.